سلێمانی سەنگەرەکانی پێشمەرگەیان لە باشووری کەرکووک بەسەر کردەوە و پشتیوانی و پاڵپشتی خۆیان بۆ پارێزەرانی کوردستان دووپات کردەوە ڕامە و ژیانیش بەردەوامە. هەر لەو سەردانیاندا خوێندکاران ڕێنمایی تەندروستی و چارەسەرکردنی سەرەتایی و چەندین پێداویستی تەندروستیان پێشکەش بە پێشمەرگەکان کرد. هاوکات فەرماندەیەکی پێشمەرگا سەردانی چین و توێژەکانی کوردستانی بۆ سەنگەرەکانیان بە گرنگ وەسف کردو. ڕاگەیاند پاڵپشتی هاوڵاتیان پشتەستورتری کردوون و ورەی پۆلاینمان لە بەرامبەر دوژمنانیشدا بەهێزتر بووە. کۆلیژی پەرستاری زانکۆی سلێمانی لە هەفتەی پەرستاری ئەمساڵدا جیاواز لە ساڵانی پێشتر چالاکیەکانیان ئەنجامدا و سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کرد لە باشووری کەرکووک. لەو سەردانیکردنەدا وێڕای بەرزنرخاندنی ڕۆڵی هێزەکانی پێشمەرگا لە پاراستنی خاک و خەڵکی کوردستان، ڕێنمایی تەندروستی و چارەسەرکردنی سەرەتایی و چەندین پێداویستی تەندروستیان پێشکەش بە پێشمەرگەکان کرد. مامۆستایان و خوێندکارانی کۆلیژی پەرستاری سلێمانی هاتوون بۆ ئەوەی هاوکاری برا پێشمەرگەکانیان بکەن و کۆمەکیان بکەن و هەروەها فێری فریاکەوتنی سەرەتاییان بکەن و ئەو کەرستانی کە پێویستە بۆ فریاکەوتنی سەرەتایی پێیان بدەن و هەروەها وەکو پشتگیریەک بۆ هێزی پێشمەرگە و بۆ ئەوەی کە هەستی ئەوە بکەن کە هەموو خەڵکی کوردستان پاڵپشتیانە و لەگەڵیان. موکو مامۆستایەک هەموکو خوشکی دوو شەهید حەزم کرد بەشداری بکەم بێمە لای برای پێشمەرگەکان و پێیان بڵێن ئێمەش بەشداریەکەین ئەوە نەتوانای ئێمە هەیە خزمەتکاریانین هەر شتێک بە ئێمە بکرێت ئێمەش حەزەکەین ئەو هەموو قورسایی کە ئەوان هەڵیان گرتووە ئێمەش بتوانین هەر نەبێ دەستخۆشیەکیان لێ بکەین لە نزیکەوە. خوێندکارانی کۆلیژی پەرستاری زانکۆی سلێمانی تاکیدیان کردەوە لەسایەی قارەمانێتی پێشمەرگا ژیان لە تەواوی کوردستان بەردەوام و کوردستانیانش بۆ پەڕی شانازیەوە پێشمەرگا بە فریادڕەس و پارێزەری کلتور و زمان و مێژووی کورد دەزانن. هێزەکانی پێشمەرگەش بە گرنگییەوە لەو بەسەرکردنانەوە دەڕوانن. تاکید دەکەنەوە بە ئەمەکی خەڵکی کوردستان ورەی زیاتریان پێدەبەخشێت. ئێمە حەزمان کرد جێدەستی ئێمەش دیار بێت لەو هاوکاریکردنەوە و ئەمەوێت لێرەوە دەستخۆشیان لێ بکەم. گەر ئەوان نەبوونە ئێمە بە ئازادی ئەسڵەن نەمانەتوانین لە سلێمانیەوە بێین تا کەرکووک و هیوای سەرکەوتنیان بۆ خوازم و هیوادارم هەر تاکێکی کورد لە جێگەی خۆیەوە ئەگەر بە هاوکارێکی کەمیش بێ بتوانێت هاوکاری هێزەکانی پێشمەرگە پشتیوانی خۆمانیان بۆ دووپات بکەینەوە، چونکە لەسایی تفەنگەکانی ئەوانە ئێمە لە شارەکان بە ئاشتیەژین، لە شای شەونخونی ئەوانە ئێمە شەوانە بە ئارامیە خەوین و لەسای خوێنی شەهیدەکانمانە. ئێمە ئاڵای وڵاتەکەی ئێمە هەمیشە شەکاوەیە. ئەمێ ئەمان کاتون بە دڵنیایەوە کو هەموو ئەو پشتگیریانەی تری خەڵکی کوردستان کە بۆ هێزی پێشمەرگەی کوردستان هەیانە ئەمانیش بەو شێوەی کە خۆیان پێ هەڵساون ئەو چی خوێندکار و قوتابیانەی کە هاتوون لەگەڵیانە ئەو مامۆستا بە ڕێزانە هاتوون دەوێەوە هەم ئەوکاریان بۆ پێشمەرگێناوە هەم ئەوکاری لایەنی تەندروستیشیان هێناوە لە ڕووی زەمادی مەیدانی شتی سەرەتایی چۆن ئەڵێ ئیسعافاتی ئەوەلی بۆ پێشمەرگا و هەم هەنێک پێشمەرگەش لەسەر ئەو شێوەی ئیسعافاتی ئەوەلی بەرنامەیانە کە هەنێک پێشمەرگا فێر بکەن لە سەرەوانە من دەستخۆشیان لێکەم. هێزەکانی پێشمەرگەش کە لە سەرەتایی پەلەمارەکانی داعش بۆ سەر کوردستان بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر لە ڕووبەری ئەو چەتە خوێنڕێژانە وەستاونەتەوە تاکید دەکەنەوە. تا مەترسی لە خاکی کوردان هەبێت ئەوان ناسرەون تا ڕزگارکردنی دوابستی خاکی کوردستان بەردەوام دەبن و خەبات دەکەن. بەناسایی کەناڵی ئاسمانی کەرکووک.